خۆشانە ئەو بەهرەیە، ئەو بەهرە توانایە، ئەو بەهرە بەتوانایە، ئەو دەنگە شاراوەیە، بەڕاستی کفرە. بەداخەوە کەناڵەکان من گلەیم زۆر زۆر لیان هەیە، لەوانەیە مامۆستا عەبدولوانش هەموو تێبینیەکانیان هەو بێت. زۆر سپاسی کاکە پەیامی خۆشەویست دەکەم. ئەمڕۆ بەرنامەکانمان بەدڵیەوە بێ. ئەگەر کاک پەیامی خۆشەویستێکمان لێرەیە، میوانە کاک جەلال، ئەمەیە بە مێژووی نەتەوەکەمانە، تەمبور پیرۆزەکانی پیرۆزی ئاینەکەمانە، ئاینی زەردەشتی. تەمبور لەناو ئاینی زەردەشت و لەناو کوردە ڕەمزی ئارامیە. ئاینی زەردەشت دیارە هیچ کوشتن و بڕین و هیچ سەربڕین و هیچ سونگ و توژێکی یانە، هەموو تەنها پەیامی ئاینەکە بەو ئامێرە پەخشەکرێ بە هەموو دنیاە. واتە تەمبور لەناو زەردەشتەکانە. تکایە گەر هێمنی ناو هۆڵەکە ڕابگرن بەڕێزەکانم، تکاتان لێکەم. ئەمەیە زان ئامێری تەمبور بۆچی بەکارێت. یەزیدیەکان، کاکەیەکان، یارسانەکان، هەموو برا بەڕێز و خۆشەویستانە زەردەشتەکان پەیامێکی پیرۆز لە ڕێگەی ئامێری تەمبورەوە بە هەموو دنیاگەیەنن. کاک جەلال ئەمڕۆ بەخێر بێ. کاک جەلال کەلهوڕی لە کرماشانەوە، ئەویش بە دەنگە ڕەسەنەکەی و بە ژەنینی ئامێری تەمبوریش. دیارە ئامێری تەمبور زۆربەی کات بە تاکژەنی ئەسپەکرێت.